سەرەتا باوکم قورئان خوێنیش زۆر چاک بوو ئەیخوێن منیش لە مەدرەسە نەختێک فێر ببووم هاتمەوە ئەویش لە ماڵەوە پێم یەوت فێر ئیتر وردە وردە ئەم خوێند بەس بەو دەرەجەی نەبوو زیاد بخوێنم ئیتر حەتا ساڵی 98 ئیتر زیاتر دەسم پێ کرد و دەسم کرد بە ختم تەواوم کرد و قورئانم زیاتر خوێندتر ڕۆژ بە ڕۆژ زیاتر بوو لەسەر یانی دڵم زیاتر بچۆ سەری. وەڵاهی ختمەکان خۆی لە 2006 ەوە نووسیومە لەوە پێش نەمەنووسی بەس لە سەرەتا لە حەفتا و پەنجا و شەست و ئەوها ئیتر وردە وردە بوو بە سەد ئیتر لە سەتیشم ڕەت داوە لە ساڵی 21 139 ختمم کردووە. ساڵی 1900 و 2021. ئا 139 ختمم کردووە پێرارەکەش هینە یانی پار بڵێین سەت و هینم کرد شەش ختم ئیتر نەختێ نە ساغ بووم نەمتوانی یانی بۆم بکرێ لە سەد کەمتر ناکەم یانی شەو ڕۆژ خوێن ڕۆژی دە ختم هەرەکە یانی دە جزء هەر ئەخوێنم مەگە هیچ نەخوێنم وەڵاهی مامۆستا شەوان خەوم زۆر کەمە شەوان هەڵەستم زوو جارە سعاتێ دوو سعات پێش مەلا بانگ بفەرمێ هەڵەستم نوێژەکەم ئەکەم و دەسەکەم بە قورئان خوێنن.